بامدبون لە ئەستودیۆ کاک بۆکان پێتان وایە پرۆژە قانونی ئەنجومەنی پارێزگای کەرکووک هاوشێوەی پرۆژە قانونی ئەنجومەنی نوێنەران پەسەند بکرێت؟ بە تەسەوری من ئەوەی کە گرنگە بۆ پرۆژە قانونی ئەنجومەنی پارێزگای کەرکووک کە پەسەند بکرێت ئەوەیە هەموو پێکهاتەکانی کەرکووک ڕێکەون لەسەر تێپەڕاندنی ئەو یاسایە بەم پێکهاتەکانی بە کورد بە عەرەب بە تورکمانەوە لەم نێوەندەشا ئەو یاسایی کە تێئەپەڕێنرێەوە دەرئەکرێ بۆ جامدانی هەڵبژاردن لە ئەنجومەنی پارێزگای کەرکووک گرنگ ئەوەیە ڕێگریەکی ئەوتۆ و یاخود تایبەتمەندیەکی ئەوتۆی تێدا نەبێت کە زۆڵم لە هیچ پێکهاتی لەو پێکهاتانی کەرکووک بکاوە بە شێوەیەک بێت کە مراعاتی بەرژەوەندی هەموو پێکهاتەکان بکاوە و لەبەرەوەی هەڵبژاردن پرۆسی هەڵبژاردن بۆ دانی بۆ مەبەستی سەرەکی لێی ئەوەیە بەڕێوەبردنەوە دابەشکردنی دەسەڵاتە لە نێوان ئەو پێکهاتانی ئەو کەسانی کە کێبڕکێ ئەکەن بۆی ببن بە نوێنەری خەڵکوە ئەو لایەنانی کە یانە ببن بە نوێنەری خەڵک ئەبێت لایەنی کەم قبولی ئەو چوارچێوان هەبێت کە لە نێوان دووکەوانە یاری دیموکراسیەکە تێدا ئەنجامە درێت ئەو کە ئەوەی لێرە ئەوەیە یاسای هەڵبژاردنەکەیە کە ئەو یاسایە کە میکانیزم و شێوازەکانی یاری دیموکراسیەکە دیاری ئەکا بۆ هیچ پێکاتێک لەو پێکاتەکان پایکۆتی پرۆسی هەڵبژاردن نەکاوە لە دەرەنجامە بە تەأکید لە هەموو پرۆسێکی هەڵبژاردنیش براوە هەیە و دۆڕاو هەیە بەڵام دۆڕاو نە هەتاهەتای دۆڕاوە بێ نەبراوەش هەتاهەتای براوە بێ بەڵێ بەڕێزنە بێت گرنگی یەکلیستی کورد لە کەرکووک چۆن دەبینیت ئایا تا چەند فرەلیستی زیان بە کەرکووک و ناوچدا بڕنداوەکان دەکەینێت تاکید دێم ئەگەر بکرێت قسە لەسەر یەکلیستی و یاخود فرەلیستی بکەین دوو تەجروبەمان هەیە تەجروبەیەکمان هەیە کە ئەم ساڵ بوو لە مانگی چوارە ئەنجومەنی پارێزگاکان لە عێراقا ئەنجام دراوە کورد هەمووی بە یەک لیست دابەزی و ئەو یەک لیستی وای کرد کە دەنگی لیستە کوردیەکان و حزبە کوردیەکان بۆ یەکتری بڕاوە بۆ لایەنی کە نەڕاوە لە دەرەنجامە دەنگی کورد بۆ کورد ڕۆژ و دەنگی کورد لەو نێوەندەیە نەفەوتە ئەگەرچی کارکردن لە چوارچێوەی یەک لیستیە لە نێوە بە شێوەی هاوپەیمانەتی کارێکی قورسە بە تایبەتی لە ئەم جۆرە هەڵبژاردنەی کە نیمچە کراوە لەبەرەوەی کێبڕکێ بەرامبەر ینی لە نێوان قایمەکانە هەیە و لە نامان لە نێوان هەمان لیستی شاهەیە بەڵام ئەو کێبڕکێیە کەمترەوە لە قازانجی کوردە ئەگەر بە یەک لیست بین بەرامبەر بۆ ئێمە لە ساڵی 2010 ینی تەجروبەیەکی کەمان هەیە لە پارێزگای کەرکووکە کاتێک کە حزبە کوردیەکان هەموویان بە یەک لیست دانەبەزینەوە بە لیستی هاوپەیمانێتی یەکە و باقی حزبەکانیش بە لیستی جیاواز دابەزین لە بەرامبەر بە ژمارەیەک دەنگ لەبەرەوەی نەگەیشتنە قاسمی انتخابی و ژمارەیەکی بەرچاویش بوون لە بەرامبەرەوە ئەو دەنگانە ینی چانسی ئەو دەنگانە بۆ چەند بۆ لیستی هاوپەیمانی کوردستانی بوو ئەو ئەندەش بۆ لیستی عێراقیە بۆ ئەندەش بۆ باقی ڕکابەرەکان بوو و لە دەرەنجامی ئەوەش لەبەر ئەوەی سراعێکی توندی ئینتیخابی ئەبێت لەبەرەوەی لیستە کوردیەکان لە کار لەسەر دەنگدەری کورد ئەکەن و لەبەرەوەی لیستە کوردیەکان ئەگەر بە فرەلیستی بێت کار لەسەر ئەواخەن دەنگدەری کورد بەلای خۆیانە ڕاکێشن جۆرێک لە سراعی ئینتیخابی دروستە بێ و جۆرێک لە یەکشکەمدنەوە و جۆرێک لە ململانێ دروستە بێت لە نێوان حزبە کوردیەکانە بەرامبەر بەو ئەمەوە لەوانەیە بە شێوەک لە شێوەکان وەکو لە 2010 بینیمان دەنگدەری کورد پایکۆتی هەڵبژاردن بکە و قەنعەتی بە پرۆسی هەڵبژاردن نەبێ و لەبەرەوەی لە کەرکووک ئەوەی کە زۆر گرگە بەلای دەنگدەری کوردەوە بە دەرەجەی ئەساس بابەتی کوردایەتیە و بابەتی ئەوەیە کە کورد هێزی یەکەم بێ بەڵام کاتێک دەنگدەری کورد ببینی ئەگەر فرەلیستی هەیە و فرەگوتاری هەیە و فرە دید و بۆچوون هەبێت لە کەرکووکە ئەمە وا لە دەنگدەرانەکە بە شێوەک لە شێوەکان نەڕۆنە سەر سنوقەکانی دەنگدانەوە لە دەرەنجامە تەبان ئەمە لە بەرژەوەندی نایارانی کورد دەشێتەوە بەڵێ گرنگترین داواکاریەکانی کورد لە قانونەکەدا چییە ئەو خاڵانە چین کە کورد تێبینی لەسەر هەیە سەبارەت بە یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگا دیارە کورد داوای ئەوە ئەکا هیچ تایبەتمەندیشی ئەوتۆ نەدرێ بە کەرکووک وەکو وتم ئەو پرۆژانەی کە لەلایەن پێکهاتەکانی کەوە پێشکەشکرا لە هەندێک جارە تەنها پێشنیار بوو لە پێناوی پێشنیارە تەنها لەبەرەوە بڵێن فلانە پێکهاتەی عەرەبی یاخود تورکمانی یاخود فلانە حزبی عەرەبی یاخود تورکمانی پێشنیاری پێشکەشکرا بۆ ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەگەر نامەبەست لێی ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگا نەبوو ئەو گرنگترین داواکاری کانی کورد لە ئەم یاسایە ئەوەیە کە سەبارەت بە دابەشکردنی کورسیەکان و سەبارەت بە دابەشکردنی پۆستەکان و تایبەتمە و سەبارەت بە بابەتی تۆماری دەنگدەران کورد ئەوە داواکاری سەرەکی کوردەکە هەڵبژاردن بەو تۆمارە بکرێت کە هەڵبژاردنی ئەنجومەنی
نوێنەرانی پێکرێن نەک بە شێوەک لە شێوەکان و ئەو دوو مەلەفە پێوەستن بەیەکەوە ناخرێ جا بکرێنەوە لێک. بەڵێ، زۆر باشە. گرنگی چوونی هاوڵاتیانی کەرکووک بۆ بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدان چییە کە بڕێ ڕۆژ یەکشەمە لە سەرتاسەری عێراق بکرێتەوە؟ دیار بەڵێ، دیارە. تۆمار نوێکردنەوەی تۆماری دەنگدەران پرۆسەیەکە لەو پرۆسانەی کە کۆمیسیۆن هەڵەچێوە ئەنجامی ئەداوە بۆ ئامادەسازی بۆ ئەنجامدانی هەڵبژاردن و لەبەرەوەی تۆمارێکی ڕاست و ڕەوان و یاخود تۆمارێکی ورد نییە لەسەر ئەو ژمارە لەسەر ژماری ئەو کەسانی کە مافی دەنگدانیان هەیە و لە عێراقا لەبەرەوەی ئامارێکی ورد نییە لەو بوارە، بۆیە پشت بەستراوە بەو تۆماری کە لە وەزارەتی تیجارەوە هەیە، بەو داتانی لە وەزارەتی تیجارەوە هەیە و ئەو داتانی کە لە وەزارەتی تیجارەوە هەیە بەتأکید کەم و کورتی تێیە و هەندی حاڵاتی تێیە کە پێویستەکە ئەمەوە ئەکە هاوڵاتیان ئەبێ بڕۆن سەردانی ناوەندەکانی تۆماری دەنگدەران بکەن، کە کورد لە راپۆرتەکەشان ئاماژەتان پێیدا کە 25 لە ناو کەرکووکەوە کە 43 ناوەندە 25 لە ناو کەرکووک و باقیەکەی لە دەرەوەی کەرکووکە هاوڵاتیان گرنگە سەردانی ئەو ناوەندانە بکەن. لەبەرەوەی ئەگەر هاوڵاتیەک لە گەڕەکێکەوە بۆ گەڕەکیشکە ماڵەکەی گواستی بێتەوە یاخود بۆ نمونە کوڕێکی کەسێکی هەیە کوڕێکە یاخود کچێکە بووە بە 18 ساڵ و تەمەنی گەورە بووە، ئەمە دەبێ مراجعەکە بۆ دڵنیا بوون لەوەی کە ناوی لە تۆماری دەنگدەرانەوە هاتووە یاخود بۆ نمونە کوڕی خێزانی پێکهێناوە خێزانەکەی لە پارێزگایەکیەوە هاتووە لە سلێمانیەوە لە هەولێرەوە لە دهۆکەوە لە بەغداوە بۆ ئەوەی خێزانەکەی خۆشی ئیزافەکەەوە ناوی هەبێت لە تۆماری دەنگدەرانەوە. بەتەکیدیش یەشێک لە خاڵە گرنگەکانی ئەمجاری تۆماری دەنگدەران ئەوەیە کۆمەڵێک گەڕەکی نوێ کراوەتەوە لە کەرکووک کە پێشووتر بنکەی دەنگدانی تێ نەبووە، ئێستا بنکەی دەنگدانی تێیە و ئەو هاوڵاتیانە گرنگە سەردانی ئەو دانیشتوانانی ئەو گەڕەکانە کە نوێیە و پێشووتر بنکەی دەنگدانی تێ نەبووە سەردانی بنکەکانی تۆماری دەنگدەران بکەن کە پێشووتر ناویانی لێبووە بۆ ئەوی خۆیان بگوازنەوە ناوی خۆیان لەو بنکەی دەنگدانی کە ئێستا کە جاری پێشووتر تێدا دەنگیان داوە بۆ بنکەیەکی نوێ کە نزیکی ماڵەکەیان لە لەبەرەوەی کۆمەڵێک چەند بنکەیە کراوەتەوە و ئەو دیارە کۆمیسیۆن ئەبێ ڕوونکردنەوە زیاترش بدا لەو بوارە چەند بنکەیەوە چۆنە بۆ ئەوەی هاوڵاتیان بتوانن ناوی خۆیان بگوازنەوە نزیکی ماڵی خۆیان و بۆ ئەوەی لە ڕۆژی دەنگدانە تووشی گرفتی ئەوە نەبن کە ناوێنە هاتۆتەوە لە تۆماری دەنگدەران یاخود تووشی حەزێت نەبن لە شوێنێکی دوورەوە بۆ ئەوەی بڕۆن دەنگ بدەن لەو شوێنی کە جاری پێشتر تێدا دەنگیان داوە. بەڵێ، بۆکان عەبدوڵڵا چاودێری سیاسی، زۆر سوپاس بۆ بەڕێزت. بەردەوامین لە سەر پێشکەشکردنی هەوڵەکان، دلێر قادر ئەندامی لیژنەی ئیدارەیی لە ئەنجومەنی نوێنران ڕایگەیاند لە نێو پرۆژە قانونی خانەنشین یەگرتوو کە ئێستا لە